سربا پارێزگای کەرکووک سەرۆک و کاندیدانی لیستی 266 یەکێتی نیشتیمانی کوردستان بەڵێنیان دا داقوکی کاری ڕاستەقینەی مافەڕەوەکانی دانیشتووی سنوورەکە و سەرجەم ناوچە دابڕێنراوەکانی کوردستان بن. لە بەرامبەریشدا هاوڵاتیان بەڵێنیاندا لە ڕۆژی دەنگداندا لیستی سەوزی یەکێتی سەر بخەن و تاکیدیشیان کردەوە تەنها سەرۆک و کاندیدانی لیستی سەوز لیستی شەهیدان جێگەی متمانەی ئەوانن. بە ئامادەبوونی دکتۆر نەجم الدین کەریم سەرۆک و کاندیدی ژمارەیەکی لیستی 266 یەکێتی نیشتمانی کوردستان و ژمارەیەک لە کاندیدانی لیستەکە لە قەزای داقوق ئاهەنگێکی جەماوەری بۆ پشتیوانیکردن لە لیستی 266 یەکێتی نیشتمانی کوردستان سازکرا. سەرەتا ڕەوەند مەلا مەحموود لە وتەکەیدا تیشکی خستە سەر ئەو قوربانیانەی هاوڵاتیانی سنوورەکە لە پێناو دۆزی کورد داویانە. دواتر دکتۆر نەجم الدین کەریم لە وتەکەیدا داوای بەشداری کارای هاوڵاتیانی داقوقی کرد لە هەڵبژاردنی سینیساندا. دیارە لەبەردەم پرۆسەی هەڵبژاردنیان چەند ڕۆژێکی کورتی ماوە. لەم چەند ڕۆژەیە پێویستە لەسەر هەموو لایەکمان ئەوە لەبیر نەکەین کە یەکێتی نیشتیمانی کوردستان خاوەنی 18000 شەهیدە. بچین سەردانی ماڵ بە ماڵی کەسوکاری شەهیدەکان بکەین و ئەو شهیدانی کلم دەبەرە شهید بوون هوێنی ئازادی ئەمڕۆن بۆ ئێمە. ئەو شهیدانی کە لە کوردستان خۆیان کردە قوربانی ئەم ئازادیان بۆ هێناین و ئێمە بچین بۆ لای کەسوکاری ئەنفالکراوەکان کە بەشێکیان خەلکی ئەم ناوچەیەن پێیان بڵێین ئەمڕۆ کاتی ئەوەیە هەموومان بە گوڕووتینەوە بچین بەشداری هەڵبژاردن بکەین. خوشک و برایانی بەڕێز، ئێمە زۆرمان نەماوە. سی مانگ هەموو ئەچن بۆ سنووقی دەنگدانەکان، دوو ڕۆژ ماوە بۆی بچن کاردی دەنگدانەکانتان وەرگرن. قەت سڵ نەکەنەوە لەوەی کەوە یەکێک هەیە تەماشاتانەکە. من ئەمە زیاتر بۆ ئێوەی ناڵێم، بەڵام بۆ ئەندامی حیزبەکانی تر ئەڵێم. کەس ناتوانێت بزانێت تۆ دەنگت بەکوێداوە. لەبەر ئەوە من ئەزانم زۆرتان ئەتانەوێت دەنگ بە یەکێتی بدەن و لەوانەیە خەڵک هەبێ بتان ترسێنێ. وەڵا ئێمە ئەزانین دەنگ بەکوێ دەن، کامیرەماندا ناوشتانە هیچی ڕاست نییە. پارتیەکان، گۆڕانەکان، حیزبەکانی تر زۆر ئازادن، هەمووتان دەنگ بە یەکێتی نیشتیمانی کوردستان بدەن. جا ئێوە خۆشتان ڕۆژی دەنگدانەکە ئەبێ بەیانی زووەڵسن کە خۆتان چوون دەنگتاندا وابکەن دراوسێتان کەسوکارتان، ئەوی پەککەوتەیە، ئەوی نەخوێنەوارە، ئەوی ناتوانێ بگات. ئەبێ ئەو ڕۆژە ڕۆژی ماندووبوونە. ئێوە چۆن زۆر ماندووبوونە لە ژیانتانە. ئەو ڕۆژەش زۆر زۆر گرنگە، وەکو ئەو ڕۆژانەی خەباتی چەکداری وایە کە لە شاخەکان و لە شیو و کێوەکانی کوردستانە ئەکرا. هەر دوای ئەو تەواوبوونەش ئێمە ئەزانین کە یەکێتی نیشتیمانی کوردستان لیستی سەرکەوتوو ئەبێت و بەیەکەوە ئەم ساحەیە پڕەکەین لە خەڵک، یەک ئاهەنگی لێ گێڕین و لێرەشەوە تەلەفۆن بۆ مام جەلالەکەین کە سەرکەوتی. پاشان ژمارەیەک لە کاندیدانی لیستی ژمارە 266 وێرای خۆناساندنیان بەرنامە و کاری یەکێتی نیشتمانی کوردستانیان ڕوون کردەوە و بەڵێنیاندا داکۆکی کاری سەرسەختی مافی هاوڵاتیانی کەرکووک بن. من هاتینەتە گۆڕەپانەکەەوە تا ئێستا کۆمەڵێ پرسیارم لێکرێ کە بۆچی وێنەی من لە ساحەکەیان نییە. منش پێیانم وت من کوڕی خۆیانم، پێویستم بە وێنە نییە. من سوپاسانەکەم کاندیدی ژمارەنۆ کوڕی خۆتان. ئەو گۆڕانانەی ئەو پارتیانەی کە لە سنوورەکان یەکێتی نیشتیمانی کوردستاندان خۆیان باش دەزانن یەکێتی لەکوێ بێ، ئازادی بیرورا لەوێیە، یەکێتی لەوێ بێ، ئاوەدانی لەوێیە. بۆ ئەوەی دووپاتی بکەینەوە لە داقوقەوە بۆ بەرلین بۆ بەڕێز مام جەلال کە یەکێتیەکانی داقوق بۆ سەر سنووقی دەنگدان لە سی چوارە سنقەکان سەوز پۆش ئەکەن و دڵی بەڕێز مام جەلال خۆشەکەین. هەموویان بە جۆش و خرۆشەوە بەڵێنیاندا بۆ ئەوەی لە سی چوارە 2014 کەرنەڤاڵی سەرکەوتن تۆمار بکەن و ئاگاداری بەڕێز سەرۆکی
سروکی کمارو مامی خوش است من بکن ل آلمانیا ک تاوغش سوس پوش او تاوغش نزی حمرین او حمرینی ک برزی و تی یا حمرین یا آمرین. انظار دل خوشم لبین خزم کسکاری خومم لم آهنگ دا کابو لیست کمانو بود دکتر آماده کردو اما وقتی که تی نشمنی کردستان ل خدمتو خمیم دبرین لیستی دو صدوش استوشش خم خوری همون تینو توی جکانی کردستانه بناوت دبرین راو کنی شو. هاولاتیانی قزای داخوقش بلینی خویان با سرخستنی لستی 266 یکیتین اجتماعی کردستان دوپات کرده و تأکیدیان کرده و لست سوزاکه تاکل لست خونو آواتکانیان بدیدینید. من ادم با لستی 266 لستی یکیتین اجتماعی کردستان. انشالله لسته کمان سرکوه بحیل و قوتی خواهی گوره. دعواکارم لهمو کرده که خلق کرکوک دنگ بکابه و لسته. منو که هاولاتی اگدن ادم با لسته سوزاکه جمعه 266 که حالاتی کشاری کرکوک دن ادم بلستی 266 جوش و خروشی حالاتیانی قضای داخوغ دی سلمینید کاندیدکانی یکیتی نشتمانی کردستان جی متمانی حالاتیانن بایا بلینی خویان با سرخستنی لستی 266 یکیتی نشتمانی کردستان و کاندیدکانی دوپاد کردوا محمد الماس کناری آسمانی کرکوک قضای داخوغ موسیقی